بەخێر بێن و سڵاوتان لێبێت بۆ بەرنامەی بەخشەر چاکەکارە. ئیمامی عەلی ئەفەرموێ خوا لێی ڕازی بێت برای ڕاستەقینە ئەوەیە کە لەگەڵتە ئەو کەسەی کە زیان بە خۆی ئەگەیەنێت بۆ ئەوەی سوودی بۆت هەبێ. بەرنامەی ئەمڕۆمان ناکۆکی نێوان دوو برایە ئەم بەرنامەیە لە ئوردونەوەیە ئەم چیرۆکە چیرۆکی ئوردونە خاوەن داواکە ئوبەی غەبرایە بەخێرهاتنیەکەین. سڵاو ئوبەی. سڵاو بەڕێز. بەخێر بێی گیانەکەم فەرموو بەخێر بێیت. زۆر سپاس بەڕێز جۆرج. چۆنیت ئوبەی؟ باشم سپاس بەخوا. بارودۆخت چۆنە پێم بڵێ؟ بە دڵی تۆیە سپاس بۆ خوا. ناکۆکی نێوان تۆ و ئەحمەدی براتە وانیە؟ هەمیشە ئەو ناکۆکیە بەردەوامە؟ نا ناکۆکیەکە تازەیە لەو کاتەی کە هاوسەرگیری کردووە ئیتر ئەو پێشتر یانی هەمیشە پێشتر توند بووە یانی و سەخت بووە. کامتان گەورەترن؟ ئەو گەورەترە. ئەو لە تۆ گەورەترە؟ بەڵێ ئەو ڕەفتاری باوکی هەڵگرتووە. کێشەی نێوان ئەم گەنجانە ڕەنگە ڕەنگە ژنەکەی ئەحمەد دەستی تێیدا هەبێ یانی کەمێک براکانی ئەجوڵان بۆ ئەوەی بەشەڕ بێن جارێکیان شەڕێکی گەورە لە نێوانیان ڕوویا و چەکی سپیان بەکارهێناوە هەردووکیان چوون بۆ نەخۆشخانە و چارەسەریان بۆ کردوون برینەکەیان قوڵ بووە هەروەها کێشەیە هەیە لەسەر وەرەسە نازام چییە بەڵام ئوبەی بۆمان ڕوونەکاتەوە چونکە ئوبەی هاتووە بۆ ئەم بەرنمەیە بۆ ئەوەی ئەحمەدی برای ئاشت بکاتەوە وەکو ڕێزێک بۆ دایکی چونکە نایەوێت دایکی گەورە بێ و ینی بەو داخەوە بمێنێتەوە کە ناکۆکی نێوان ئەو دوو برایەیە وانە ئوبەی ڕێک بۆ شێوەڵە ئێ فەرموو. خاوەن فەرموو بیا. دەربارەی وەرەسەکە ئێمە دابەشمان کرد یانی دایکم بەسەر ژیانمانە دابەشی کردو بۆ ئەوەی کێشە دروست نەبێ پاش ئەوەی هاوسەرگیری کرد ژنەکەیشی داوای کرد کە مافێک بۆ ئەویش هەبێ ینی ئیتر وەرەسەکەی لە نێوانمانە بەش کرد بەزەودا وایزانی ستەمی لێکراوە وازانە من باشتر مامەڵم لەگەڵ کرێ وازانێ من زیاتر نازمەڵە گیرێ لەلایەن دایکمەوە بیان باوکم ئیتر بۆیە ئەو پێی وایە ئەو جیاوازیە زۆرە ئەوەی ئەو شتەی لا دروست کردووە ژنەکەیەتی ژنەکەی یانی ناوێ. ئەحمەد مناڵی هەیە؟ دوو کچی هەیە. دوو کچ. سەما و ڕودەینە هەیە. ئێوە لە کوێ ژین چونکە شێوازەکە ئوردونی نییە؟ نا من سووری ئوردونیم بەڵام ماوەیەکە لە میسرە ژین بەڵێ. ماوەیەکە باشە. بێگومان لەبەر ئەحمەد. بەڵێ. کاتێک ئەحمەد هاو بۆ ئێرە ویستی لێرە هاوسەرگیری کات هاتین بۆ لای. یانی سووری ئوردونی چۆن؟ باوکە سووریە یان دایکە؟ باوکم سووریە و دایکم ئوردونی. دایکە ئوردونیە. بەڵێ ئێستا ئەو دایک و باوکی ئوردونین. باشە ئیتر پاش ئەوەی کە باوکی مرد دایکم هاوسەرگیری لەگەڵ باوکم کردووە سووریە بۆیە من سووری ئوردنیم باوکم لە زۆر شتا لە باوکی ئەو باشتر بوو لە مامەڵی مادی واتایی هەموو شتێک بۆیە جیاوازی لە لای ئەو سەخت بوو بەڵام ئەحمد ڕقی هەیە ڕقێکی زۆر زۆر ئەو ڕقی بەسەر من دەرەکرد پاشەوەی هاوسەرگیری کرد ئیتر وای لاتۆ ڕقی لێمە ینی مەحاڵە شتێکم لێ قوبڵ کات تەنانەت ئەگەر یەک شتیش بکەم تەواوی تر ئەو بەی وای کرد و مەحاڵە قوبڵی بکات بە هیچ شێوەیەک چەند جارێک هەوڵمە ئاشتی کەمەوە هەنێ جار نەرمە بێ لەگەڵم بەڵام کە چێتەوە لای ژنەکەی ئیترە گۆڕێت ینی کاریگەری ژنەکەی لە زۆر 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 کاریگەری لەسرە بەڕادەیەک کە وەکۆڵێن بووە باڵقە لە پەنجە بۆیە بەڵام تووشی شەڕ بوون بەیەکەوە بەڵێ ڕاستە تووشی شەڕ بووین بەیەکەوە ئەوە دوایین کێشە بوو کە ئیتر لەو کاتەوە ئاش نەبوونەتەوە نزیکەی ساڵێک دەبێ ساڵێک دەبێ بەڵێ هەردووکتان چوونە نەخۆشخانە هەردووکمان چوونە نەخۆشخانە چییە چەقۆ شتی واتان پێ بوو بەداخەوە بەڵێ چەقۆ لە بابەتەکە هەبوو و بەڵێ بەڵێ ئێستا ئەو ناکۆکیە ینی بابەتی سیاسی بوو ڕای سیاسی هیچی تر نەبوو ینی نە هیچ پێشەخات نەدوای بەڵێ چەند جارێک قسەمان لەسەری کرده بوو ئاسایی بوو هیچ ناکۆکیەک نەبوو بەڵام جارێکیان هەمومان لە ماڵەکەی دانیشتە بووین ژنەکەی ئەو ناکۆکیەی نایەوە وتی نابێ بەو شێوەیە بێت و لەبەرئەوەی ئۆبەی لە تۆ باشترە بۆیە واڵێ و دایکت لەبەر ئەو بێدەنگە و ئەو شتانە ئیتر ئەمانە ئیتر هانیان نا هانیان نا تا هێرشی کردە سەرم کوپێ بەدەستمەوە بوو ئیتر هەموو لە یەک ساتا ڕوویا ئەو برینار بوو ئازار و زیانی بەرکەوت ئەویش بێدەنگ نەبوو ئیتر بەو شتەی کە پێی بوو هێرشی کردە سەرم و بریناری کردم و ئیتر لێرە و لێوە و ئەمە تا ئێستا شوێنەکەیان دیارە بێگومان ئەوە شتێکی خراپە یعنی ئێمە براین و یەک دایکمان هەیە و یەعنی یەک ساڵە تا ئێستا پەیوەندیەکەتان پچڕاوە ئوبەی هەوڵە یاوە براکە ببینی دایکە هاتۆتە ناو بابەتەکەەوە یان شتێکی لەو شێوەیە دایکم پاشەوەی کە ڕوویا ئیتر نایەوە بێکۆ بمان بینی ئەترسێ لەوە خراپتر ڕووبایانی بڵێ بەڵام گەشتە قۆناغێکی گەورە و ڕوانگەی بۆ ئەو بابەتە زۆر سەختە ئەو ساڵێکە لێی بێبەشە منیش لە ڕازیبوونی ئەو بێبەشم بەهۆی ئەو کێشەیەوە ئیتر منیش وتم بەڵکو تۆ کوڕی ئەویت و ئەویش کوڕێت ڕێک بەو شێوەیە بەڵێ من جارێک زیاتر هەوڵم ما کە لەگەڵی ئاژمەوە بەڵام لەم ساڵیان نا پێش ئەم ساڵ ئیتر نەمتوانیوە نەمتوانیوە بەڵام وتم بەڵکو ئەم دەرفەتەم بۆ تۆ ئێمە سپاس دەکەین بۆ ئەو متمانەیە و ئیشەڵا توانین وا بکەین تۆ و براکە و ئاش بکەینەوە و دایکیشتان ڕازی بکەین دایکە تەمەنی چەنە؟ نزیکەی سەر و شەستەکانە دایکم سەر و شەست کاکە گیان. ئێمە داوەتمان ناردووە بۆ ئەحمەد با یەکەوە بیبینین چۆن داوەتەکەی پێگەیشتووە. سڵاو بەڕێز جۆرج ئەمڕۆ ئێمە ئەچین بۆ ناوچەی زەیتون بەوەی داوەتنامەی ئامادەبووین بگەیەنین بە بەڕێز ئەحمەد سلێمان. ئێوارە باش ئێرە ماڵی بەڕێز ئەحمەد سلێمانە؟ بەڵێ باشە ئەتوانی بانگی باشە. کێیە؟ کێیە کچم؟ ئێوارە باش باشتر تۆ بەڕێز ئەحمەد سلێمانی؟ بەڵێ تۆ بەڕێز 43 ساڵ و ژمێریاری ڕاستە؟ بەڵێ من ئەسما سەعیدم لە بەرنامەی جۆرج قەرداحی داوەتنامەی بۆ تۆ ناردووە بۆ ئەوەی بەشداری لە بەرنامەکە بکەی لەگەڵی. ئێوە بەڕاستیتانە یان گاڵتەیە یان شتێکی وایە؟ نا بێگومان بەڕاستیمانە. بەڕێزتان خۆتان ئێن و بەڕێز جۆرج ئەبینن. یانی ئەوە بەرنامەی کێ ملیۆنەکە باتەوە ئەوەیە ملیۆن؟ نا نا ئەوە بەرنامەیەکی تەواو جیاوازە. بەڕێز ئێمە چەند کەسایەتیەک هەڵەبژێرین بۆ ئەوەی لە بەرنامەکە لەگەڵمان بن و تۆش یەکێکی لەو کەسایەتیانە. باشە ئێوە چۆن زانیتان؟ بۆچی من داوەت بکرێم؟ بەڕێزتان ئێن بۆ لای گروپی کار ئەویش هەموو شتێکە بۆ ڕوونەکاتەوە و کاتی وێنەگرتن و شوێن وێنەگرتنەکەش. یانی ئەبێ پارە بەم یان چی؟ نانا بێگومان هیچ شتێک نییە بەڕێزتان تەنها وەرن و گەورەمان بکەن. کەی ئینشاڵڵا؟ گروپی کار پەیوەندی پێوە ئەکەن و و کاتەکەشت پێڵێ. لەگەڵ بەڕێز جۆرج؟ بەڵێ خۆیەتی. باش کێ ملیۆنەکە باتەوە یان؟ نانا تەواو جیاوازە وەکو بە بەڕێزتم وت. مێ باش. تەواو بەڕێز دەوتنامەکە قبوڵ کرد؟ باش. بەڕێز جۆرج بەڕێز ئەحمەد سلێمان داواکەی قبوڵ کرد و ئیشەڵا کاتێکی خۆش. لەگەڵ. کەواتە وەکو بینیمان ئوبەی مەبەستی ئێمە بووە، مەبەستی ئەم ستۆدیۆیە بووە، بەرنامەی بەخشەر چاکەکارە بۆ ئەوەی ئەحمەدی برای ئاش بکاتەوە، ناکۆکی لە نێوانیان هەیە، یانی ناکۆکیەکە بەرەو تەقینەوە ڕۆشتووە، ئەوە نزیکەی ساڵێکە خراپتر بووە، شەڕ لە نێوانیان ڕوویاوە، هەردووکیان برینار بوون و چوون بۆ نەخۆشخانە و چارەسەریان کردوون، گرنگەکە ئەوەیە کە دایکیان بە حەسرەتی ناکۆکی نێوان ئەو دوو برایەوە ئەژی، ئەیەوێ ئاش ببنەوە، ئوبەی هاتووە تا ئەحمەدی برای ئاش بکاتەوە، داوەتنامەمان ناردووە بۆ ئەحمەد وەک ئەوەی بینیتان داواکەی قبوڵ کردووە، ئێستا پێمەڵێن ئەحمەد لە دەرەوەیە و چاوەڕێکات بانگی ئەحمەد ئەکەین با بفەرموێ. سڵاو بەڕێز بەخێر بێی بەخێر زۆر بێیت سپاس ئەکەم ئەحمەد بەڕێز سڵاو زۆر زۆر سپاس بەخێر بێیت زۆر فەرموو سپاس ئەکەم فەرموو خاوەن بەخێر بێیت فەرموو بیت ئاگادارم کەرەوە سپاس بۆ گیانەکەم خوا باشم ژیانت چۆنە حاڵێ کارەکە و سپاس بۆ خوا ئەڕوات سپاس بۆ خوا باشم چەند مناڵە هەیە ئە، سەما و ڕوودەینەم هەیە کچن؟ بەڵێ کچن. دوو کچ. تەمەنیان چەنە؟ سەما شەش ساڵ و نیوە و ڕودەینە سێ ساڵە. ماشەڵا هێشتا بچووکن بەڵێ یانی؟ بچووکن. بەچکەن؟ بەڵێ. یاخوا بەخێر بێیت. سپاست ئەکەم. ئەی کاری بەڕێزت چ کارەیت؟ من ژمێریارم لە کۆمپانیای حوسام. بارودۆخە باشە؟ بەڵێ. بارودۆخە باشە؟ لە خوا بەزیا بێ باش. ئەی بارودۆخی خێزانەکەو چۆنە؟ ئا یانی ئیتر یانی هیچ ماڵێ بێ کێشە نیە. هیچ گومانی تیا نیە هەموو ماڵێک یانی پاش ئەم بەرنامەیە بۆمان دەرکەوت کە کێشە لە هەموو شوێنێک هەیە جیاوازە کێشەی زۆر گەورە هەیە کێشەی بچووکتر هەیە کێشەی بێمانا هەیە شایانی ئەوە نیە هەندێک کێشە هەیە ڕەنگە شایانی ئەوە بێت بەڵام لە کۆتاییە تەمەن کورتە کاکە. ئێ بێگومان بەڵێ. وانیە؟ دایکت لە ژیانا ماوە؟ بەڵێ بەڵێ ماوە. لە ژیانایە لەگەڵ تۆیا ئەژی؟ نەخێر. ئەیبینیت؟ نا یانی کێشە هەیە. کێشە هەیە؟ بەڵێ بێگومان. ماوەیەکە بێ هاتوچۆمان نەماوە. کاکە چیو پێ بڵێم لەسەر کێشە، ئەتەوێ کێشەکان چارەسەر بکەی یان ئەتەوێ بیانهێڵیتەوە؟ وەڵای من لەلای خۆمەوە یانی زۆر دابەزیوم. بەڵێ. بەڵام لایەنی بەرامبەر هیچ. باشە ئەبێ ئەو کەسە ببینیت کە داوەتی کردوویت. من داوەتم نەکردوویت. تۆ ئەزانی کە بەخشەر چاکەکارە. ئەزانی کێیە؟ نا نەخێر. سەیری کێو شاشەیە بکە. سوپرازێکی گەورەیە ئەحمد گەورەیە سوپرایزەکە ئاسایی ئاسایی زۆر شۆکە نا شۆک نییە نایناسم نایناسیت نا نایناسم ناویشی نازانیت ئەوە بوونی هەبوو ئیتر ڕۆشت بوونی هەبوو ڕۆشت بەی براتە. بووین و ئوبەی ڕۆشت. هاتووە شتێکە پێ بڵێت ئوبەی هات هات بۆ ئەم بەرنامەیە و بەیەکەوە قسەمان کرد هاتووە بۆ ئەوەی سنوورێک بۆ ئەو کێشەیە دابنێت چونکە ئەو ئەناڵێنێت دایکە ئەناڵێنێ بێگومان تۆش ئەناڵێنی مناڵەکان ئەناڵێنن بووە بە ناکۆکییەکی هیچ ناکۆکی لەسەر سیاسەت شتێکی هیچ ئیتر سیرکە ئەو سیاسەتە لای خۆمان تەنانەت براکانیشی لێ کردووە گرنگ نامەیەکی بۆ نردویت سەرەتا بۆتە خوێنمەوە بە یارمەتی و پێتەڵێت برا گەورەکەم ئەحمد بیرتەکەم ساڵێک جیابوونەوە بەس بوو بۆ ئەوەی نرخی تۆ بزانم سەرباری هەموو ئەو شتانەی لە نێوانمانا ڕوویاوە تۆ هەمیشە هەر برای گەورەمیت و سەرباری هەموو ناکۆکیەکانیشمان هەموو ئەو شتانە لە بیر ناکەم کە کاتی خۆی بۆمە کردووە ماڵی دنیا هیچ نرخێکی نییە ئەگەر لە یەکتری ڕازی نەبین و دنیا خۆشی هیچ نرخێکی نییە گەر دایکمان لێمان ڕازی نەبێ من بە دایکمان سوێنێ دەم با جیابوونەوە لەوە زیاترمان بەسەر نەیەنێ با لاپەڕەیەکی نوێ بکەینەوە کە هیچ ناکۆکی و زویرێک بوونی تیا نەبێت و لەبەر لە هەموو شتێک پێویستە بزانیت من ئامادەم بۆ بەجێبەجێکردنی هەر داوایەک کە تۆ داوای بکەی ئەگەر ئەوە بێتە هۆی ئاشبوونەوەمان بە یەکتری و دڵی دایکیشمان خۆش بکات ئەگەر هەڵەشم دەرهەق بە تۆ کردبێت ئەوە ئەمڕۆ هاتووم بۆ ئێرە بۆ ئەوەی لە بەرچاوی خەڵکا پێو بڵێم داوای لێبوردنێ لێ ئەکەم داوا لێ ئەکەم لێم ببوریت بەخشەریش چاکەکارە براکەم. ئوبەی برا و بە هەموو نیازپاکیەکەوە هاتۆتە ئێرە بێگومان بە ئاگاداری دایکێ چونکە چەند جارێک ویستویەتی ئاشتێ بکاتەوە بەڵام تۆ دەرگاکە و بە ڕویا داخستووە حەزەکات لەم بۆنەیە لەم بەرنمەیە بتوان بگەڕێنەوە بۆ لای یەکتری ئێستا ئەمەوێت ڕێگە بەم قسە بکات ئەوەی ئەوێ پێ بڵێت ڕاستە خۆ پێ بڵێت ئەو بەی فەرموو. ئەحمد دنیا هەمووی هیچ نایەنە ینی ڕازیبوونی دایکت لێت و بینینی ئێمە بەیەکەوە بزانە لە قۆناغێک لە قۆناغەکانە تۆ پەروەردە و کردم و تۆ گرنگی و پیاوم تۆ فێری کردم بەهێز بم بەسەرم ژیانەیە تۆ من بە باوەکاری لاوازیم هەر باشە کە بیریشی ماوە من پەروەردەم کردووە. بێگومان لەبیری ناکەم بزانە خوێن هەرگیز نابێ بە ئاو هۆکاری کێشەکەمان پارەیە کاکە پارە چیە و دنیا چیانێ ئەو شتانە هیچ نین بەڵام توش کەمێک گۆش خۆ وەرەوە ینی بزانە کە من برای بچووکتم ینی ینی نازانم ڕەنگە ڕەنگە من زۆر هەڵم کردبێ باشە بەڵام تۆش پێویستە و مەنجەڵە گەورەیە بیت کە جێی بچووکەکەی تیابێتەوە تۆ گەورەی و تێگەشتی و چاوکراوەتری لە من یعنی تۆ پشتی منی کاتێک کە ئەکەوم یعنی نابێمە بگەین بەوەی کە پێی گەشتوین ڕاستە کە شەیتان پێی کردین و قسەی ژنانە بوو براکەم بەڵام دنیاوە نانە ینی با دایکم بێکۆ بمان بینێ و دووبارە بێکەوە بژین و یعنی تۆ لە دایکم بێبەشیت و منیش لە سەما و ڕودەینا بێبەشم ینی لە تۆ بێبەشم لە باوەشت لە ئامێزگرتنی تۆ بێبەشم وەکو برایەک ئەتر بەڕای من با و دڵە پاک بکەین و تەواوی تر یانێ هیچ شتێک شایانیەوە نییە و یعنی دنیا چییە برا ئەحمد گوێو لێ بوو وەڵامی بەرەوە. بۆچی وەڵامی بەمەوە؟ وەکو وەڵامی بەمەوە؟ وەکو برایەک. هیچ وەڵامێ نییە. بیرمە کە دوایین جار دانیشتبووین من گەورەکە بووم بچووکەکە ئەیویست لێم بات من گەورەم بچووکەکە ئەیویست لێم بات من لە مردن ڕزگارم کرد من پلاتینێکم هەیە بەڕێز جۆرد بۆ ئەوەی لە مردن ڕزگاری کەم پلاتینم هەیە لە قۆڵما پلاتینم داناوە بەهۆی ئەوەوە فیشەکە خەری و بەری کەوێ من چوومە بەری ئەو کاتە لە کۆیت بووین لە سەردەمی عێراقدا شەڕەکە کە فیشەکە ها خستمە ژێر پێمەوە بۆ ئەوەی بیپارێزم سیارەشم لێ خوڕی لەو کاتەیە فیشەکەکە بەر من کەوت ئەحمد ئەویش سێرکە چی کرد دانیشە دانیشە منیان بۆ لاو دانیشە دانیشە ئەزانم ئەزانم بە پەرداخ وای لێ کردویت بە پەرداخی ئەوە بەڵێ لە ماڵەوە بەڵێ دایکم نابینم یانی ماوەیەکی زۆرە لێک ترازاوین ئەمن خانەوادەی خۆم هەیە بەڵێ خێزانەکەم مناڵەکان سپاس بۆ خوا هەر ئەوەنە بەڵام هەموو قسەکانی دژ بە منە بێگومان بە کە هیچێک بێگومانیشم کە وێنەی منی ناشرین کردو لەسەر چاویەوە نا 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 بە پێچەوانەوەی بە پێچەوانەوە لەبەر چاوی خزمەکان لەبەر چاوی دۆست و نزیکەکان لە لای هەمووان وتێتی ئەحمەد پارەپەرستە ئەحمەد پارەیەوێ ئەحمەد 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 کەس باسی پارەی نەکردووە. قەینا منەزانم منەزانم باسی کرد ئێمە باسی پارەمان نەکردووە ئەو گفتوگۆیە کە لە نێوانمانا ڕوویا بەهۆی سیاسەتەوە شتێکی ئاساییە هیچ نەبوو. ئەحمەد ئێستا مێ شتێکە پێ بڵێم ئێوە ئێوە دوو برا بوون ڕوونیشە لە ئەو پلاتینەی دەسێک کە پیشانیام کە چەند خۆشەویست یانی برای بچووکتە و تۆش وەکو باوک وابووم برای گەورە وابووی بۆ ئەو باش ئەمانوێت ئەو ڕابردووە لەبیر کەین کە بەهۆی ناکۆکیەکەوەیە ناکۆکیەک یانی وەکو پیان وتم ناکۆکیکی سیاسیە نازانم کێ لەگەڵ کێ و کێ دژی کێ بەڵام نامەوێ بچمە ناو ئەو بابەتەوە بەهۆی سیاستەوە شەرتان کردووە ناکۆکیکی سیاسی پەرەی سند وای لێهات لە یەکتان کات ڕەنگە ئەو دەست درێژی کردبێتە سەرێ بەڵام هاتووە لە بەرچاوی ملیۆنان کەس داوای لێبدن لێ بکات من پێم وانە کە برا و برایەکی گەورە هەموو ئەو ڕابردووە و هەموو ئەو سۆزە لەبیر بکەن کە هەبووە تەنانەت ناتوانیت ئەو برینەش لەبیر بکەیت کە هۆکاری ڕزگارکردنی ئەو بووە لە مردن. بەڵێ بەڵێ من ڕزگارم کرد ئەو لێی یام ئەو کوشتمی. یانی تۆی کوشت وانیە؟ ئێوە بەیەکەوە بەشەڕ هاتوون و کێشە ڕوویاوە ناکۆکیەکە پەرەی سەندووە؟ شتی تریش هەیە بەڕێز جۆرج یانی وەکو چی بۆم باسکە؟ دایکم بەلای ئەوەوە ینی بەلای دایکمەوە بەلای ئەوەوە ئەحمد مردووە نا بەڵێ بەلای ئەوەوە بەهۆی ئوبەیەوە ئوبەی ئەو ئوبەی کە من ناوم لێنا ئەو ئوبەی ناوم بۆ هەڵبژارد کاتی خۆی کە دانیشتین تۆ چەند ساڵ لەو گەورەتری دە ساڵ دە ساڵ نا ڕێک دوانزە ساڵ بڵێ کاتێ دایک هاوسەرگیری لەگەڵ باوکی کرد بڵێ ئوبەی ینی ئوبەی لەسکی دایک مابوو ئەو کاتە من لە ناوەندی بووم لە کۆی وانەمە خوێن وتم ئوبەی ماناکەیم لە سەحاحەوە زانی کتێبی سەحاح ئوبەی ینی پیاوەتی بەڵێ ئازایەتی وایە بەڵێ من ناوەکەیم هەڵبژارد وتم ئەوە ناوە هەرچەنە بەڕاستی ئەوە ئوبەی نییە من ناوەکەیم هەڵبژارد بەڵێ پاش ئەو هەموو کاتە باشە من ئەڵێم هەموو کاتە ئەو مامەڵە لەگەڵ دەخەبەستە پاش ئەو هەموو کاتە من ئەڵێم تاوانە ئەو پەیوەندیە بوەستێت وا بە شێوەیەک بوەستێ کە ساڵێک لەمەوبەر وەستا من ئەڵێم تاوانە یانی ئەتوانین ئەو شتە بگەڕێنینەوە ئەم بەرنمەیەش بۆ ئەو بابەتە دروست کراوە بۆ ئەوەی بتوانین پەیوەندیەکی پاک و ڕەسەن بگەڕێنینەوە کە پێشتر هەبوو لە نێوان دوو کەس دوو برا دوو مناڵ نازام یانی لە نێوان خانەوادەکەیە ئەو بەی ئەبێ قسە بکەیت ئەبێ لەوە زیاتر بەرگری لە خۆ بکەیتوە بە باوەڕ بەخۆبوونێکی زۆرەوە چونکە زۆر باوەڕمان پێ ناهێنێ هێشتا یانی ڕەنگە تۆ لە کامیرایان شتێکی وا بترسی بەڵام ئیسراحەتی خۆ وەرگرە چونکە ئەحمد لە تۆ زیاتر لە ئاسوودەیی قساکات قسە بکە بۆ ئەوەی ئەحمد گوێی لێو بێت. ئەحمد من لە ژیانما وێنەی تۆم ناشرین نەکردووە لەبەر چاوی کەس بە پێچەوانەوە ئەو قسانەی کە پێو گەشتووە هەمووی هەمووی قسەی ئافرەتە یانی یانی من لە پێچەوانەوە ئەو برا گەورەیەم کە پارێزگاری لێ کردووم و گیانی خۆی کردووتە قوربانی من منی گەورە کرد و منی فێر کرد و ئەو بەهێزی کردم و ئەو یانی تو هەموو ژیانی من بووی لە خۆ بێبەشم مەکە لە دوایین ماوەیە ئەو کاتێک کە من بەڕاستی پێویستم پێتەیانی من ئەڵێم دوایەوە تۆ بۆچی چووی بە محەممەی خاڵێ وتووە ئەحمد هەموو ئەو کێشانەی دروستی کردووە لەبەر ئەوە بووە کە بەشی خۆی وەرنەگرتووە لە وەرەسەکەیە نانا ئەوانە هەمووی قسەیە دایکم لە ژیانە وەرەسەکەی هەمووی دابەش کرد دابەشی کرد کە ماڵەکە بفرۆشێت ڕاستە ئەو دابەشی کردو بەڵام ئەو وێنەی کە گەشتۆتە لای تۆ ئەوەیە کە بە هەڵە دابەشی کردو و من پێ دەڵم ینی کە پارە گرنگ نییە پارە ژیان نییە ینی شەرمە ئێمە برای یەکین ینی ئێمە یەک خوێنین شەرمەوە بێتەوە کار. ئەحمەد ئەگەر کێشەی پارە نەبێت من لە تۆ تێئەگەم کە ناکۆکی پارە نییە یانی تۆ داوای هیچت نەکردووە لەو وەرەسە زیاتر؟ نا من داوای مافی خۆم کردووە. باشە مافی خۆ وەرگرتووە نا یان نا؟ هێشتا وەرم نەگرتووە. ئا کەواتە ناکۆکی هەیە سەبارەت بە وەرەسە. بێگومان. ئا کەواتە هەیە باشە لای کێ مافە لای دایکتەوەیە یان ئەو دەستی بەسەرا گرتووە لەوە بێ یا لە دایکمەوە بێ مهمەیە دەستی بەسەرا گرتووە ئەو بەڕێوەی ئەو بەڕێستا تێگەیشتم ئەو بەی ئێستا تۆ بووی بە جێگەی باس ئێستاش پاش ئەو قسانەی کە لە نێوانمانە ڕوویە ئەشی بینی ئەڵێ نا ئەبینی بابەتەکە ڕەتەکاتەوە تێگەی باش بووە بە تۆپ کەمێ لێرە کەمێ لێ باشە با ڕوونتری بکەینەوە ئەمانەیە بابەتەکە ڕوون بکەینەوە ئێمە گەیشتوینەتە ئەم شوێنە بە یەک شاد بوونەتەوە توانیوتانە بە یەکەوە قسە بکەن ئوبەی. بابەتی وەرەسە هەیە. ئەحمەدی براو ئەڵێت مافی خۆی بە تەواوەتی وەرنەگرتووە، تۆش زاڵ بوویت بەسەر دایکتا و ڕەنگە نەیەڵی مافی تەواوی بات بە براکەو. تۆ هاتووی بۆ ئێرە ئەتەوێت چی بە براکەو بڵێیت جگە لە بابەتی هەست و سۆز و ڕابردوو لەبیر مەکە و ئەتەوێ بە شێوەیەکی کرداری چی بە براکەو بڵێیت؟ بە شێوەیەکی کرداری وەرەسەکە بەڕاستی دابەش کراوە و بە دادپەروەری دابەش کراوە مافی خۆی بە زیادەوە پێگەشتووە. و پاش ئەوەی کە لە نەخۆشخانە دەرچوو وتی مافی خۆمەوێ و من مافی خۆم وەرنەگرتووە ئەو کاتەش بەشی زیاتری وەرگرت ئەوەش لەبەر خاتری چاوی دایکم بوو زیاتر نا ئەوە تەنانەت لە بەشی خۆشی نەبوو بەڵام ئەو لە ڕوانگەی خۆی هێشتا ئەو بەشەی یەکەم و دووەم کە هاتووە هێشتا ئەوانە مافی خۆی نیانی لە ڕوانگەی خۆی ئەوە هێشتا لەوە کەمترە کەوشانیەتی جامش قسەیش نەکەیەتی تۆ ینی چیرۆکێکی کەو پێگەشتووە ینی تۆ پارە یاوە بە من بەڵێ تۆ درۆزنی تۆ هیچ نەیاوە بە من تۆ ئاژەڵی باشە تۆ هەر خۆ سەگی ئەحمەد شاشەی ئەحمەد نا عیب نییە تۆ ئاژەڵی ئەحمەد کورە عیبە ئەحمەد نا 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 عیب نییە عیب نییە دەی چۆن لێم ئەی لێم بەرەوە دەی یەڵا بزانم عیبە ئەحمەد نا لێم بەرەوە لێم بەرەوە دەی نا ئەحمەد دەی دەی لێم بە یەڵا دەی لێم بە ئەحمەد عیبە تۆ بۆ چۆن خاتری یتە خوا. سەر شاشە ها تۆ کەرامەت نییە ئەرە عیبە بۆ کوڕە تۆ تۆ کەرامەت کاکە نییە بۆچی واکەی من هاتووم بۆی تۆ لە دەست نێم لەبەر چاوی هەموو خەڵکە نا من تۆم لە دەستاوە تەواو تۆ مردووی کورە عیبە بۆ تۆ نا خۆ نا لە شوێنی عیب خۆ نییە دانیشە ئەحمەد. تەواو. تۆ مردووی تەواو بەلای منەوە مردووی تەواو ئەحمەد یعنی تۆ واژیت یعنی ئەوە ڕازی لە ژیانی خۆ ئا ئا سوپاس بۆ خوا ئەوە بەڕاستە خۆشحاڵم کورە عیبە نا بۆ تۆ ئاخر خۆشحاڵم تۆ زۆر سوپاس برامی بۆ ئەوە خوا ئەوە نایەنێ ئەحمەد نا نا بەڕاستی من ئاوا ژیانم پێ خۆشە هیچ و پوچ کورە عیبە ئەحمەد هیچ و پوچ ئەحمەد ئێستا پێم بڵێ بۆچی هەستایت و لێویا من ئا هیچ و پوچە درۆزنە بۆ لێت دا درۆکە هیچم وەرنەگرتووە ئە، لەبەر پارە لێم نەیە لەبەر پارە نەبوو لەبەر ئەو ڕەفتارانە بوو کە ئەوێ بیکە ئێ خۆ ئەویش لێ یام ئەی لێی نەیام. کاکە لێی نەیایت ئەوە تا تۆ ئێستا لێت دا و مافی ئەوەشت نەبوو کە لێی بەیت ئەویش هیچی نەکرد یانی نازانم چۆن ئاوا ڕاستەوخۆ ڕۆیشتی پێم وا نەبوو کە لێی بەیت ئێستا لە بەرچای ملیۆنان کەس لێت دا. ئای خوایە گیان ئەحمد بۆ کوێ چیت؟ ناتوانم بەڕێز جۆرج. ئەحمد ئەحمد تۆزێک هێواش بەرەوە. نا نا ناتوانم تۆ چیت ناتوانم. قسەیەک قسەیەکەکەم قسەیەکەکەم وەرە کلێن سێرێ وەرە دەستە سڕ تێمێ وەرە ئەمەوێ کەمێک بەیەکەوە قسە بکەین وەرە وەرە کاکە وەرە ئەحمد وەرە داینشە با پێکەوە دوو قسە بکەین. یانی تۆ سیرکە کەسێکی باشی تو پێوە دیارەکە دڵێ زۆر باشە نا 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 من دڵم باش نییە نا من باش نیم. یانی من چەنێکە بێ لە سۆزی دایکم بێبەشم ینی باوکم تەواو دایکیشم لێی بێبەش بووم بەهۆی ئەو من بەهۆی ئەوە ئەم ژیانم بینی من ڕقم لێ هەڵگرتووە ڕقم لێ هەڵگرتووە بەهۆی ئەمەوە بۆ هەمووی ڕفتارەکانی قسەکانی کە بۆ دایکمیەکە هەمووی بەهۆی ئەمەوە بووە باشە کاکە وەڵامم نەک کاریگەری لەسەر ئەو کاریگەری لەسەر دەور و پشتیش هەبووە باشە بۆ چی لەم نەوێ آخر پارە من مافی خۆم وەرەگرم پارەکان هەمووی وەرەگرم بەڵام بە مەرجێک دوورکەوێتەوە لە قسەی ژنەکەی ینی با گوێ لێ نەگرێت کاکە تۆ واز لە ژنەکەی بێنە هەموو هەموو واز قسانەی بێنە پێی نامانەوێ وتووی باسی هەمووی ژنەکەی بکەین دروستکراوی خۆی بوو نامانەوێ هەر باسی ژنەکەی بکەین هیچی ڕاست براکەم نەبووە پەیوەندیمان بۆ پەیوەندی نییە بۆ نەبێت پەیوەندیت بۆ نەبێت ئەوە کێشەی باسی ئەو مەکە خۆیەتی باسی ژنەکەی مەکە ئەو سەربەستە لەگەڵ ژنەکەیە تۆ پەیوەندیت بە براکەتەوە هەیە ئەو چی پێڵێت تۆ تەفاهم کە لەگەڵیا. ئەتەوێ پەیوەندیەکەمان باش بێتەوە باشە یەکەم شت با دایکە قسە لەگەڵ ژنەکەما بکە ئاگاو لێ هەموو شتێ ژنەکەیەتی با قسەی لەگەڵ کا با پەیوەندی پێوە بکە و قسەی لەگەڵ کا بۆ ئەوی بێتە بەڵگە بۆی کێشە نەماوە ئەی ئەو کێشانە بەهۆی تۆوە نەبوو؟ تەواو با قسەی لەگەڵ کە. بە دایکە بڵێ یانی بە گەورەیی و بە تەمەنی خۆیەوە تەلەفۆنەکە هەڵگرێت و قسە لەگەڵ بووکەکەی بکات و پێی بڵێ کچم چۆنیت تۆ کچەکانت نەچووی بۆ چۆنن لای چییە بێ کە چی نەخۆش ڕوویات؟ بوو کە نەخۆش بوو نەچوو بۆ لای چی لەگەڵ کرد دایکت چی لەگەڵ کرد دەری نەکرد وتیەوە خزمەتکارەکە هات وانە؟ باشە ئێستا ئەیەوێ دایک قسە لەگەڵ ژنەکەی بکات دووهەم دووەم مەرجی چییە فەرموو با بزانین مافی خۆم مەبەستت چییە یانی چی مافی خۆ چی تەوێت بزانە ماڵەکە بۆ چەند فرۆشت حەفتا من بیستم وەرگرت خانوەکە لە کوێیە لە عەمانە لە لە عەمانە لە تەبەر بوو ئێ بەڵام فرۆشتوتانە بەڵێ دایکم فرۆشتی ئێ 20 یامێ 20 خۆی حەفتای کرد. تەنها هەفتە هی من و ئوبەیشە. باشە باوکە هیچی نییە تەنها هی دایکتە؟ نا باشە وەرە باشە من بیسم وەرگر ئوبەی 45 وەرگێ یان 55 وەرگێ باشە 55 وەرگرت و ئوبەی 55 چەنێ وەرگرت تەنانەت من من سیم وەرگرت سی بەڵێ تەنانەت من من پاشەوەی کە لە نەخۆشخانە دەرچوو داوای پارەی کردووە من پێنجی ترم ماوەتێ پێنجی ترەیە لەبەر خاتری پێنجی تری وەرگرت بەڵێ باشە بوو بە 25 وانە باشە کەواتە ئێستا بەڕێز جۆرج من لەبەر پارە ئەحمد گیان تۆزی هێمن بەرەوە ئەوە تا نزیک بوونەتەوە هیچ ناکۆکیی مادی نییە یانی خۆ ئەبێ دایکیشێ کەمێک پارەی بۆ بێنێتەوە کەمێک پارەی هەبێ ئەی وانیە؟ با بێ لەگەڵ من بژی من وەکو شاژنەی ژیەنم با بێ لەگەڵ من بژی ئیتر. باشە ڕەنگە دایکێ. با ئەو بێ ئەو خێزانەکە کۆکاتەوە. کاکە گیان ئەوە وا ئەکات ئەو کوڕە هاتووە تا خانەوادەکە کۆبکاتەوە بەڵام ڕەنگە ژنەکەت و دایکت نەتوانن بەیەکەوە بژین چۆن ئەتەوێ لەگەڵتا بژی ئەی وانیە؟ ڕەنگە بووک و خەسوو ڕێک نەکەون ئەوان ڕێک ناکەون تووشی سەرێشەت ئەکەن. باشە ئێستا تۆ سەبارەت بە مادە مافی خۆ وەرگتووە ئەگەر تەنها ئەوەندە بێت ئەگەر تەنها هەفتە هەزارەکە بێت ئەو چیە توێ چی زانیارەکانی بەڕاستی وەرنەگرتووەرەوەیە پێم بڵێ هیچ قسەیەکم نییە تەنهاوەنە هەر ئەوەنە دایکە قسە لەگەڵ ژنەکە بکات دایکم پەیوەندی بکە چی ئەڵێیت بزانین چی ڕۆیە ئێستا و بابەتار خۆی گەشتووە بەڵام ئەو نایبینێت ئەو چاوی خۆی سەر سەرم ئێستا تۆش کەمێک کێ من بەرەوە وتی کە دایکێ پەیوەندی بکە بە ژنەکەیەوە ئەو شتاکرێت خۆ کرێ بەڵام تۆ بە لۆژیکە زانی بەڵێ لۆژیکە ببوورە لۆژیکە ئەمانوێ کێشەکە چارەسەر بکەین و کۆتایی پێ بێدیتر تۆ براکەوتانێ بگەڕێنەوە لای یەکتری بگەڕێنەوە لای دایکی شێوێ ئاش ببنەوە باشە بەڵام ئەو کەواتە بە دایکە تەلەفۆنێ بۆ ژنەکەی بکات و پێ بڵێ چۆنی بووکەکەم کچەکانت چۆنن کاریگەری ئەویشی لەسەرە یانی ئەگەر ئەو پێ بڵێ قسەی لەگەڵ بکە قساکە قساکە تەواو من ئێستا تێگەشتم دوایەوە کێشەی مادی ئەڵێ من ئەو کێشەیە نییە کێشەی مادیەر بوونی نییە یعنی شتێک نەما وانە تەنها ئەوە نەماوە کە بگەڕێنەوە وەکو جاران و پەیوەندیەکەتان بگەڕێتەوە وەکو جاران چۆن جاران برابوون خۆزگە ئەکرێت ئەوە بکرێت خۆزگە بە براکە بڵێ چی ئەوەی من باسیەکەم بە دەنگی بەرز پێی بڵێ ئێستا ئەوەی ئەوێ نەگەیەوە بێگومان پێویستە ینی لەگەڵ دایکما بێکەوە قسە بکەن ینی پێویستە لە هەر ئێستا بێکەوە قسە بکەن هەموو ئێستا هەر لە ستۆدیۆ دەرچوون ئەبێ قسەی لەگەڵ بکات هەر کە تۆ براکە و ئاش بوون ئەبێ قسەی لەگەڵ بکات با قسەی لەگەڵ کە کە لەگەڵ براکەتە ئاش بوویتەوە ئەبێ قسە قسەی لەگەڵ بکات باشە ئەگەر لەگەڵم بێتەوە بۆ ماڵەوە واکەم دایکم قسەی لەگەڵ بکات ئێسا کە لێرە دانیشتوین با قسەی لەگەڵ کە ئێسا ئەبێ قسەی لەگەڵ کە بەڵێ ئەبێ قسەی لەگەڵ ناتوانین بورە یەکەم شت پەیوەندی لە ستۆدیۆکەیان نییە پاشان کەمێک سەختە. تەواو وازی لێ من پێشنیارێکی ترم هەیە. فەرموو. ئەگەر ئێستا ئاش بوونەوە و گەڕانەوە بۆ لای یەکتری قسەیەکی جوانی کرد بە دڵم بوو بەیەکەوە بچن بۆ لای دایکێ لەوە خۆشتر هەیە سوپرایزی بۆ بکەیت و دەستی ماچ کەیت و تەلەفۆنەکە بگرێت و قسە لەگەڵ ژنەکە و بکات بابەتەکە کۆتایی هات بۆم چارەسەرکردن باشە باش ڕازیت؟ بەخشەر چاکەکارە بە دەنگی بەرز بیڵێرەوە بەخشەر چاکەکارە بەخشەر چاکەکارە ئێستا بیکەنەوە ئەوە باشترینە تۆ باشتی بەڕاستی دڵێ باشە تۆ دڵێ زۆر باشە گیانەکەم تۆ باشە زانی چەنم خۆشەوێ بە قوربانە بم گیانەکەم ئەزانی چەنم خۆشەوێی لە منەی لە منەی بە قوربانم قوربانم بەسە بەس بەسە ئەوە چییە قوربانم ئایبە بۆ تۆ گەورەی قوربانێ بەڕاستی تۆم خۆشەوێ زانی وتی وتی دڵم باش نییە ئەحمد وای بەخۆی وت وتی من دڵم باش نییە کەچی بە پێچەوانەوە بوو دڵی باشە دڵیشی زۆر گەورە هەردووکیان بە پەرۆشن بۆ ئەوەی پەلە بکەن بزان کێ کێ دۆزێتەوە بۆیە پیرۆستان بێ ئاشبوونەوەکەتان پیرۆز بێت ئەو بەی من سوپاس دەکەم بۆ ئەو متمانەی کە بە ئێمە و هەبوو ئەحمد من سوپاس دەکەم کە هاتیت تۆ کەسێکی باشیت ئەوە بە ڕوخساریش تا دیارە خوای گەورە بتان پارێزی گیانەکەم ئیشەڵا بەیەکەوە بچن بۆ لای دایکتان هەموو ئەو بابەتانەش پێکەوە ڕێکخەن پێویست بەو ناکۆکیە ناکات خواتان لەگەڵ دەی بڕۆن خواتان لەگەڵ. یانی ئاوا ناکۆکی وا هەیە بە ڕوویەکی تەنگ داپۆشراوە ئەو ڕووە لابەی تەواو. من سەرم سوڕما چۆن هەردووکیان بەرەو لای یەکتری ڕایان کرد چاوەڕێیان نەکرد تا نێوەندەکە بکرێتەوە یانی ئوبەی لیۆ هات و ئەحمەدیش هەستا ئەیویست بچێ بۆ لای وەک چۆن سەرەتا هەستا زلی کریا بەرحاڵ ئەوە کۆتایی هات لەگەڵ چیرۆکێکی تازە لە بەرنامەی بەخشەر چاکەکارە ئیشەڵا ئاوا بەخۆشی و بە بەختەوەری و بەدڵی پاکەوە خۆتان لەگەڵ.